وەرزی پێگەیشتنی فەریکە قەزوانە لە ناوچەی هەورامان، هاوڵاتیان لەم وەرزەدا بە فەریکەیی بەشێک لە بەرهەمی قەزوانەکە لێدەکەنەوە و بۆ چەند مەبەستێکی جیاجیا بەکاری دێنن و هەندێکیشی لە بازاڕەکاندا دەفرۆشن. قەزوان لە بەهارا پێگا لە شاخەکانی هەورامان زۆری تایە ئێستا ئێمە هاتوین ئەم تۆزە قەزوانەمان لێ کردوەتەوە و ئیشەڵا زیاتریشیان ئەکەین ئەمە داری قەزوانەکەیە ئەم قەزوانە بۆ زۆر شت بەکاریەت ئاوا بۆ شێوەیە بۆ ناو ترشات بەکاریەت بۆ ناو دۆ بەکاریەت هەیشە ئەوە بە هەر بۆ کاڵی ئەیخوات بۆ مەعیدە زۆر چاکە ئەمجا کە شینیش دەبێت دواتر کە بەرەو پایز ڕۆشتین هاوین و پایزەکەی شین دەبێت هەنێک کەس ئەوە بەکاری یەنێ بۆ شەوچەرە هەنێکیش هی نەکات بۆ تەزبیح بەکاری یەنێ. ئەها چی بۆ هێنا عومەر جان ئای وەرە کاکە شتی تازە بۆ هێناوی. لە ناو بازاڕەکاندا هاوڵاتیان بۆ کڕینی گیابارییەکان بە پێی وەرزی پێگەیشتنیان سەردانی فرۆشیارەکان دەکەن و لە دەوریان کۆدەبنەوە، لەگەڵ خۆیاندا بەشێک لەم بەرهەمانە دەبەنەوە. قوربان ئەمە قەزوانە قەزوان تەمان لەم وەرزات پێگات ئەمە شتێکی ئاوا بۆ ناو دۆ بێ مەزەیەکی جوانە بۆ ناو دۆ ئەوجا دوایەوە بۆ مەعدە شتێکی باشە ئەم تەزبی حەشی بۆ بەکاردێ یعنی شتێکی نازانم بڵێم چۆنە هەموو هەموو شتەکانی سوودی هەیە ئەڵێم بۆ مەعدە شتێکی باشە بۆ مەعدە بۆ هەزمکردن و ئەو شتانە. وەڵای لێرە خۆی کاتەکەی پانزە ڕۆژی ترە تەقریبەن مانگێ لێرە قەزوان ئەیفرۆشین دوایەوە خەڵک لە هەڵیەگرێ ئەیخاتە ناو مجەمیدە یاخود هەر یە بە نۆعێک هەڵیەگرێ بۆ هاوینەکەی بەکاری ئەنێ. دوای نەمانی بەرهەمی قەزوانەکە و شینبوونی، لە داری قەزوانەکە کۆچەڵەی قوڕین دەبەسترێت بۆ دەستکەوتنی بنێشتی خاو، لە مانگەکانی هەشت بۆ نۆدا بەرهەمەکە کۆ دەکرێتەوە و بەشێکی لە کارگەکان دەکرێتە بنێشتی کوردی. من دوای ئەوەی خۆم هەر هیوایەت و عاشقی ئەم ئیشە بووم لەگەڵیا بووم یانی بنێشتم کردووە ئەمانە و جارجاریش ئەم کوڵان ئیتر بیری ئەوەم کردووە چۆن ئەم بنێشتە بخەینە بازاڕ ئەڵێ کاکە سە کیلۆمان بۆ بکەنە هەزار دیناری یان سە کیلۆمان بۆ بکەنە 250 دیناری ئەتوانم بڵێم ئێستا لەم مەرحەلەی ئێستا ئێمە نزیکەی مانگی 500 کیلۆ توانین بخەینە بازاڕ بە شێوەی 250 دیناری و هەزار دیناری و بەو شێوازانە کە ئەوان خواستیان چۆن بێ ئێمە ئاوا بۆیان دروست دەکەین. قەزوان وەک شەوچەرە لە کۆبوونەوەکاندا دادەنرێت و لە زۆربەی خواردن و خواردنەوەکانیشدا بەکاردەهێنرێت، هەڵکەوتەی جوگرافیای هەورامان وایکردووە هەزاران داری سروشتی قەزوان خۆیان ڕواون و هاوڵاتیانیش لە وەرزە جیاجیاکاندا سوودیان لێوەردەگرن. فەرحان هەورامانی، دەنگی ئەمەریکا، هەورامان.